سلام علیکم. باشی بەخێر بێن، باشن؟ بەخێر بێ، خۆ سەرچاوان، باشی؟ سپاس دەکەم، باشی؟ یاخۆ بەخێر بێن سەرچاوان، بەخێر بێن، یاخۆ سەرچاوان، یاخۆ بەخێر بێن. دوکانێکی زۆر زۆر جوان هەیە و سپاستان دەکەم، زۆر خۆش. زۆر سپاس، بەڵێ. دوکانەکەمان تایبەتە لە چاو شوێنەکانی دیکە و دوکانەکانی دیکە. ئەگەر دوکانەکان بەخوای تایبەت و جوان بوون، بەڵام پێم خۆش بێمە ئێرە. مشتەریەکان شایدی ئەوەی دەدەن کە تاکە دوکاندارە لە شوێنەکەمان کە بۆتە جێگای سەرنجی مشتەریەکانمان. باشە، گەشتیار زوو زوو بێرە دادێ لادەدەن تەمەرەندی و ئەو شیرینانە؟ بەڵێ، گەشتیارێکی زۆر دێت، عەرەب دێ، کورد دێ، بە هەموو نەوەکانمان بۆ دێ. مشتری تایبەتی خۆمان هەیە، بۆ ماستی دێن، بۆ هەنجوینی دێن، بۆ دۆی دێن، بۆ بۆ نانقەسیش دێن. بەڵێ. ماستەکەتانی چی؟ بەڵێ، ماستی هیزۆپمان هەیە. ماستی چ؟ هیزۆپ. یعنی چ هیزۆپ؟ بەڵێ، یەو گوندەی خۆمان ئی مەڕمان هەیە، ماستمان. بەڵێ، ماست تایبەتمان هەیە، مەڕدارەکان خودی خۆیان بۆمان دێن. ئەی زۆر باشە، جێ هەم مەنزەرە جوانە. بەڵێ، ئەو مەنزەڵانە هەنجوینیان تێدا، هەر یەکە و زۆر هەنجوینێکی تێدا. هەر یەک چیهانی ئەسڵیە. بەڵێ، ئەگەر ئەزە چم لێرە دیت؟ چم لێرە دیت؟ بەڵێ، ئەوە هەنجوینی ئەسڵ. ئەوە ئەسڵەکەی لاو چاو. بەڵێ، جیاوازی هەیە لەگەڵ هەنجوین دیکە. ئەگەر دیقەت بگرین، هەنجوینی ئەسڵ ناتوێتەوە. بەڵێ. ناتوێتەوە. تام کەمۆنیە براکانە ئەزگە براکە چی خایەن بینم، وڵی خایەن نۆمراکانە ناوەتە براچی خایەن. هەنجوینی ئەسڵ، بەڵێ، هەنجوینی ئەسڵ ئەگەر دیقەت بدەینێ لە چاو هەنجوین دیکە، هەنجوینی ئەسڵ ناتوێتەوە. چالی چۆنە، هەنجوینەکەی تێک ناچێ. ئەگەر بخۆی خۆی خواردەوە، بڵێ ئەگە شانەی هەنجوینەکەی تێک چوو، نیشانەی ئەوەیە ئەو هەنجوینە شەکری زۆرە و دەتوێتەوە، خۆڕە ناگرێ. بڵێ، نیشانتان دەدەم، ئەگەر ڕێژەی شەکری چۆم زۆر بوو چی لێدێ، نیشانتان دەدەم. بەڵێ، بزانم ئەو هەنجینی ئەسڵە. بەڵێ، ئەگەر دیقەت بگرین، لە سەی ڕاتا بنێ هیچ شانەکەی تێک نەچووە. زۆر زۆر خۆی ماوەتەوە. بەڵێ، خۆی ماوەتەوە، بەڵێ. دەورەی هەنجینە چیان پێ پیشان دەکە پڕ شەکر بی. بەڵێ. دێڵە. ئەگە خەڵکەیە کە مەسەلەن هەنجینەکەی با کە شەکری تێدایە. بەڵێ، هەنجوینمان هەیە شەکری زۆرە ها. ئەگە دیقەت بدەین، هەنجوینەکان، بەڵێ، هەنجوینەکە شانەکەی تێک دەچێ، بۆ خۆی، بۆ خودی خۆی تێک دەچێ ها. ئەوها هەر دەوشێ. بەڵێ، هەڵدەوشێ. هەنجوینەکەی شانەکانی بەساغی. هەنجوینی ئەسڵ لە ناو مەنجەرە گچکانشە؟ نا، لە ناو گچکاندا نییە، با گچکان تیدا، بەس وەسەتە، گچکان وەسەتە. بەڵێ، بەس ئەوانە ئەسڵین. ئەو ئەسڵیە شانەی لە گچکەکانش ئەسڵ عادیمان هەیە، ئەگەر پێشانتان دەم. باش، هەنجینەکان ئی چێن دەرن؟ ئەو هەنجوینە قەندیلە. بەڵێ، ئەسڵەکە قەندیلە، هەنجوینە قەندیلە. بەڵێ، ئەو هەنجوینی چیە؟ ئیدارەیە ئەو هەنجوینە. ئیشاخشمان هەیە، ئیشاخشمان هەیە ڕەنگی چیە؟ ئیدار و ئیشاخ؟ وەڵا ئیشاخی ئەوەی ڕەنگی جیاوازە. بەس ڕەنگیان تامیشی جیاوازە و ڕەنگیشی جیاوازە.